ئێرا گۆڕستانی نوێی سلێمانیە کە تا ئێستا تەنها جیانلەدەستدانی کۆرۆنا لەم گۆڕستانەدا بە خاک سپێردراون. ماوەی چەند ڕۆژێکە قسە و باسێکی زۆر دەکرێت لەسەر نرخی هەڵکەندن و هەڵبەستنی گۆڕ. ئێمە لەم بۆدەدا چوونەدا بە وردی زانیاریە پشتڕاستکراوەکان سەبارەت بە نرخ و چۆنێتی هەڵکەندن و هەڵبەستنی گۆڕ لەم گۆڕستانەدا دەخێنە ڕوو. نیوەی تەمەنی لە نێو ئەم گۆڕستانەدا بەسەر بردووە. حاجی عەلی پیرە پیاوێکی گۆڕ هەڵکەنە و زیاتر لە 30 ساڵی تەمەنی لە گۆڕ هەڵکەندن و ناشتنی تەرمی خەڵکدا لە گۆڕستانەکانی سلێمانیدا بەسەر بردووە. ئێستا لەگەڵ کەمبوونەوەی شوێنی چۆڵ لە گۆڕستانەکانی ناو شاردا شارەوانی سلێمانی گۆڕستانێکی دیکەی لە ڕۆژهەڵاتی شارەکە دروست کردووە و کاری هەڵکەندن و ناشتن و هەڵبەستنی گۆڕەکە بە کەرتی تایبەت دراوە و حاجی عەلیش مەترسی لەسەر بژێوی ژیانی دروست بووە. زەمیری چۆن قبوڵەکان نانی 200 ئایلە ببڕێ لەبەر قاتی جەنابی باشە من با تێ بڵێم سەعادەی شەو دوانزەی شەو مناڵەکەی ئەمرێ لە وەلادە خوا قبوڵیەکە هەتا بەیانی بەسەر کۆشی دایکەوە بێت تەلەفۆنی بێکردوم شارەوانی دایناوە مناڵە 100,000 وەرگرم بە ناموسم ئارە بۆ ناشتم و کاکە وەڵام ئەدنەفلی تومە ڕووحەڵاو یەک باشە وتومە بڕۆ دینارێکم لێ نەچن و دوانزەی شەو جەنازەکەم بۆ ناشتووە. یونس ئەحمەد دوو مانگ بەر لە ئێستا برایەکی بە کۆرۆنا جانی لەدەستداوە و لەم گۆڕستانەدا بە خاک سپێردراوە. دەڵێت بەپێی پسوڵەیەک نرخی هەڵکەندن و ناشتن و هەڵبەستنی گۆڕی براکەیان بە 370,000 دینار بۆ کردووە. ئەم کاکانە هاتوون ئەو پارەی کەوەری ئەگرن وازحە شتێک نیە شاراوە بێت 370,000 بۆ خەدەماتە بۆ کێل و قەبرەکەیە لەگەڵ بۆ هەڵبەستنەکەی. کۆمپانیای دووزی بۆ بەڵێندرایەتی گشتی سنووردار ئەرکی سەرجەم کاروباری گۆڕستانە نوێیەکەی سلێمانی لە ئاستۆ گرتووە سەبارەت بەو دەنگۆیانەی کە لە بەشێک لە میدیاکانەوە بڵاو کراوەتەوە و نرخی گۆڕ هەڵکەندن و هەڵبەستنیان بە زیاتر لە 1,000,000 دینار دانابوو. دەڵێن ڕۆژی شەممە لە کۆنگرێکی ڕۆژنامەوانیدا سەرجەم زانیاری و گرێبەستەکەیان لەگەڵ شارەوانی سلێمانیدا دەخەنە ڕوو. سەبارەت بۆی بڵاوکراوەتەوە و لە دەستگاکانی ڕێگەیاندنا بازەکرێ بەو جۆرە نییە. ئێمە ڕۆژی شەممە وەکو کۆمپانیای دووزی کۆنفرانسێک دەکەین سەر لە بەیانی ڕۆژی شەممە و هەموو عەقد و تیۆوارەکەی بینی ئێمە و شارەوانی سلێمانی بۆ ڕێگەشتی دەخەینەوە. لە سنووری پارێزگای سلێمانیدا زیاتر لە 20 گۆڕستان هەیە و بەهۆی زۆری گۆڕ لە بەشێک لەو گۆڕستانانەدا هیچ جێگایەک بۆ ناشتنی مردووی نوێ نەماوەتەوە. بژاردەبەخت تۆڕی میدیای ئێستا سلێمانی.